کۆشکی سەرۆک و پاشاکان خیانەتی هاوسەری تێدایە، بەڵام مەرج نییە سەرۆک و پاشاکان خائینەکان دەبن. ڕەنگە خانمی یەکەم یان فەرمانبەری کۆشک یان پاکەرەوە خائینەکان بن و شەوی سوور لە کۆشکەکاندا بەسەر بەرن. ئەم جارە تەنها باسی خانمی یەکەم دەکەین. شەوە سوورەکانیان زانراوە و دزەی کردووە بۆ میدیاکان. هاوسەری سەرۆکی ئەستۆنیا تۆماس هێنریک بەیانێکیان بەخەبەر هات لەگەڵ هەواڵێکی ناخۆش. ئەم سەرۆکە کە تەمەنی 60 ساڵە، ژنە 40 ساڵەکەی بینی لە گۆڤاری کرۆنیکا لە باوەشی گەنجێکی فەڕەنسیدایە لە تالینی پایتەخت. هەر لەگەڵ بڵاوبوونەوەی وێنەکان، خانمی یەکەم و گەنجەکە هەڵاتن لە ئەستۆنیا. داوای لێبوردنی لەگەلەکەی کرد و وتی سەختترین کاتەکانی ژیانێتی. هاوسەری جۆن کەنەدی، ژیانی جاکلین پڕە لە خیانەت، پێش هاوسەرگیری و پاش هاوسەرگیریش. چەندینیان زانراوە و ناوەکانیان بڵاو کراوەتەوە، لەوانە بۆ بوو تێد کەنەدی برای جۆن کەنەدی. نووسەری بەناوبانگی فەڕەنسی جۆن مارکن، هەروەها چەندین بەناوبانگ و هونەرمەندی تریش. هاوسەری سەرۆکی زیمبابوی ڕۆبەرت مۆگابی لەگەڵ هاوڕێیەکی نزیکی سەرۆک پەیوەندی هەبوو کە ناوی جی دۆن جۆنۆ بوو، سەرۆکی بانکی ناوەندی زیمبابوی. مانگانە 3 جار یەکیان بینیوە لە باخ و ڤێلاکانی مۆگابی. هاوسەری سەرۆکی سووریا بەشار ئەسەد، خیانەتی ئەسما کلاسیکی نییە و مۆدێرنە. ویکیلیکس ئاشکرای کردووە و زانیاری دزەپێکراوی بڵاو کردەوە. پەیوەندی لەگەڵ بازرگانی لوبنانی ئەزمی تەهامی قاتی هەیە کە ئەڵقەی پەیوەندی نێودەوڵەتی خێزانی ئەسەدە. نامەی ئەلیکترۆنی سێکسی لەگەڵ ئەسما گۆڕیوەتەوە. پەیمانیان بە یەکداوە و شوێنی یەکتر بینینیان داناوە لە چەندین هۆتێلی بەناوبانگ بینراوە. جۆزفین هاوسەری ناپلیۆن دەرچوونە سەربازیەکانی ناپلیۆنی بە هەلزانیوە بۆ خیانەت. ئاهەنگی ڕێکخستووە یان بەشداری کردووە. چەندین خۆشەویستی دروست کردووە لەو ڕێگەیەوە. بەناوبانگترینیان سوارچاک شارڵ هێپۆلێت بووە. ناپلیۆن هەستی پێکردووە و نیگەران بووە. شاهزادە دایانا، شاهزادە دایاناش لەم لایەنەوە فریشتەی پاک نەبوو. لەگەڵ شاهزادە چارلز ئارام نەبوو. ئازیەڕەشەکەی لەبەر دەکرد پێیان دەوت جلی تۆڵە. پەیوەندی لەگەڵ ڕاهێنەری ئەسپ جیمس هیوت هەبوو. لەگەڵ پاسەوانی تایبەتی باری ماناکای، هەروەها پیاوێکی هاوسەردار بە ناوی ئۆلیڤەر هۆری و بەرهێنەری باڵەخانەی نیشتە جێبوون کریستۆفەر وێلی. لە کۆتاییشدا محەممەد فاید پێکەوە مردن لە ڕووداوێکی ئۆتۆمبیلدا لە فەرەنسا. بۆ زانیاری زیاتر و بینینی بابەتی بەسوود سەبسکرایبی چەناڵی یوتیوبی دەربەندیخان HD بکەن.